راپرسیان هینێکی پارتی چی ئاشکرا دەکات کێ دەبێتە هێزی یەکەم لە هەرێم راپرسێکی پارتی دیموکراتی کوردستان کە بە شێوەیەکی نهێنی ئەنجامی داوە دەری دەخات کە بۆ یەکەم جار و لە پاش 32 ساڵ حکومڕانی لە هەڵبژاردنی داهاتوودا پارتی هێزی یەکەم لەدەست دەدات و نەوەی نوێ دەبێت بە هێزی یەکەم راپرسیەکە لە ڕێگەی ڕێکخراوێکی NDI ئەمریکیەوە ئەنجام دراوە تێیدا ئەگەر ئێستا هەڵبژاردن ئەنجام بدرێت ئەوا پارتی یەکەمی لەدەست دەدات و دەنگێکی زۆر کەم دەکات و نەوەی نوێ دەبێتە هێزی یەکەمی کوردستان راپرسیەکە تایبەتە بە پارتی و بەشێکی زانیاریەکانیان لە میدیاکانی پارتی بڵاوکراونەتەوە ئەوا دەرکەوتووە کە پارتی دە کورسی لەدەست دەدات و یەکێتیش 8 کورسی هەر بەپێی راپرسیەکە براوە یەکەم لەم هەڵبژاردنە نەوەی نوێ دەبێت کە دەنگ و کورسیەکانی دوو هێندە تا سێ هێندەی هەڵبژاردنەکەی ساڵی 2021 پەرلەمانی عێراق زیاد دەکات راپرسیەکە باسیشی لەوە کردووە کە ئەمجارە ڕێژەی بەشداریکردنی هاوڵاتیان زیاتر دەبێت لە چاو جاری پێشوو کە دەگاتە زیاتر لە 70 بە بەراورد بە 158 لە هەڵبژاردنی رابردوو